دوای سەردانە چەند ڕۆژێکی وەفدی یەکێتی نیشتیمانی کوردستان بە سەرۆکایەتی بافڵ تاڵەبانی هاوسەرۆکی یەکێتی بۆ بەغداد سەرکردە سیاسییەکانی عێراق جارێکی دیکە باسیان لە ڕۆڵی یەکێتی وەک کلیلی چارەسەر و کۆتایی پێهێنەری کێشەکان کردەوە و دەڵێن هەر کاتێک کێشەکان گەورە دەبن و ناکۆچیەکان هەڕەشە لە سەقامگیری وڵات دەکەن وەفدی یەکێتی بە چارەسەری نیشتیمانیەوە ڕوو لە بەغدا دەکەن و وڵات لە قوڵبوونەوەی قەیرانەکان دەپارێزن ئەمەش درێژکراوەی ئەو ڕێگایەیە کە سەرۆک مامجەلال دەستی پێکرد و عێراق و هەرێمی کوردستان لە دەیان مەترسی ڕزگار کرد كان لي دور الاتحاد الوطني الكردستاني منذ وقت السيد جلال طالباني رحمه الله ولحد هذه اللحظه يكيتي هل سردمي سروق مام جلال وتا استا رولكي ارينيان هبو لشار سركني كيشكان داو بجداريان لبابتا گرنگا كان دا بأريني دبيني بويا ايما باور من بودا نستانانا هيا كل رقي بافل طالباني وفدكي هاوري ودكرين تاكو كيشكان شار سربكرين امانجي ام سردانانش شار سركني كيشكان نيوان هولي رو ايضا يؤمن بالحوار ويؤمن بالوسطيه عبد الله زيدي سەرکردە لە ڕەوتی حکمە دەڵێت ئەم سەردانی وەفد یەکێتی گرنگە بۆ باشترکردنی پەیوەندیەکانی نێوان حکومەتی هەرێم و عێراق ان الاتحاد سيكون له دور ريادي في المرحله القادمه يكيتي لداهاتودا رولي گرنگی دەبێت پیویستا سەردانەکانی شیان زیاتر بکەن نەک هام سەردانە بەڵکو سەرجەم سەردانەکان کاریگەری خۆی دەبێت لەسەر سەقامگیری عێراق و سەقامگیری لە پەیوەندیەکانی بەغداد و هەرێم ئەم سەردانانە دەبێتە بەشێك لە چارەسەری کێشەکان لە هەنگاوی داهاتودا بە شێوەیەکی گشتی سەردانێکی باش بوو بە سەرکردایەتی کاک بافڵ تاڵەبانی یەکێتی نیشتیمانی کوردستان لە مێژووی 46 ساڵەی خۆیدا هەمیشە پەیوەندییەکی بتەوی لەگەڵ لایەنە سیاسی عێراقیە نیشتیمانیەکان و خەڵکی ناوەڕاست و باشووری عێراقدا هەبووە تاکو بتوانێت بۆچوونی عێراقیەکان لەبارەی کوردەوە بخاتە سەر ڕاستەڕێگا و حکومەتە شۆڤێنەکانی بەغدا نەتوانن وێنەی کورد لای عێراقیەکان لەکەدار بکەن وەک نەسیم عەبدوڵڵا سەرکردە لە هاوپەیمانی فەتح دەڵێت یەکێتی پەسەندکراوی خەڵکی ناوەڕاست و باشووری عێراق و هر گنجێکی ئەم ناوچەیە بدوێنیت شانازی بە یەکێتیەوە دەکات واعتقد الاتحاد لا يعلى عليه في قضيه العلاقه الجيده و یەکێتی نیشتیمانی کوردستان پەیوەندیەکی باشی هەیە کە کەس ناتوانێت لەوەدا پێشی بداتەوە نەک بەتەنیا لەگەڵ پارتە سیاسییەکاندا بەڵکو لەگەڵ هاوڵاتیان بەگشتی بۆ نمونە ئەگەر کوڕێکی باشوور بێت و لێی بپرسیت بۆچوونی چیە سەبارەت بە یەکێتی بە ڕازگۆیانەوە دەڵێم ئەم حیزبە مێژوویەکی هەیە شانازی پێوە دەکرێت دژی حیزبی بەعسی پێشوو تا ئێستاش بە هەمان شێوە هەڵوێستیان شانازی پێوە دەکرێت چاوەڕوان دەکرێت لە چەند ڕۆژی داهاتوودا سەردانەکەی وەفد یەکێتی ئەنجامی باشی لەسەر چارەسەرکردنی ناکۆچیەکانی نێوان هەرێمی کوردستان و بەغداد هەبێت چونکە وەفدەکە زۆرترین کاتی سەردانەکەیان بۆ بابەتی کێشەکان تەرخان کردووە و هەوڵیان داوە پشتیوانی زۆرترین لایەنی عێراقی بۆ چارەسەرکردنیان بەدەست بهێنن